سەرمای پێنجوێن ئەزانی چەند ساڵێکە خوا زروفی یانی گۆڕیوە. ئەمە نەبوو ئەمە ئەم ئەمڕۆ بووە دوێنێ بووە ئەمە نەبوو ئەمە لە 92 کڕتێکی وا بووە سال جستانێکی وا بووە 92 لە 81 82 لێرە عسکەر برە ڕق بوونەوە کە شتێکی وای تریش بووە 82 بۆ 92 ئیتر ئەمە نەبوو ئەمە کە ئێستا هەیە برا ئەمە بەڵێ من خۆ عەمرم هەیە و ساڵی وا زۆرم بە بیرێ پێش دێ داگرتن. ئەما بەخوا زۆر دەمێک ساڵە ئەمە نەبوو لەم وڵاتە. چەند مەتر باری ئەمڕۆ دوێنێ؟ دوێنێ بەخوا ڕەنگە 60 70 مەترێ باری بێ هەر ئەوە هەر ئەو پەڕی 50 60 50 60 هەر ئەوەنە باری بێ خۆ بارەسی بەفرەکەیە ئەوە ئەتۆ باینەکان کۆمەکە حەسێ مەکە کە کۆ کراوەتەوە تەنیا ڕاستە بانەکان حەسێ بکە بانەکان نەتواوەتەوە بانەکان حەسێ بکە ئەوەیە ئا ئەوە هەر نیو مەترە بێ زیاتر نابێ وەنیە؟ ئەوە هەر نیوە تەبێت دیار دل هەموو شوێنە هەر ئەومە باریوە. بەخوا ئەگەر زستان ئەوە بێ پێنجیش بەسیان ناکە بەخوا پێنجیش بەسیان ناکە دە یەک بەرمیل نەوتیان ناورێ ما ئەمە بۆ ئێرە وەگەڵە پوشکە لە کا ببژێری بەرمیلێ نەوت و بۆ ئێرە بەشی یەک هەفتە دەکا کابرا چەند جێنووسنی هەیە بێ و پا ئیش بکە دە بەرمیلە نەوت بەشی چەند دەکا وەڵی بەرمیل لە نەوت بەخوا بە هەژنە دەشە وەڵی تاو یەکەن. حەسەبی ئێرە ئاوایە ئەمە ساردە. کە ئاگریشیان ببێ ئمجا فەرموو بەرمیلە نەوت دەبێ بەشی چەنگە بکا. ئاخر ئەمە حکومەتە ئاخر ئەمە دینە کورە عەجایبی و ملکە ڕووشیان هەیە ئەڵێن حکومەتی هەرێم ئاخر بابە ئەگەر حکومەتی حکومەت دەبێ وڵات بەخێو بکا بە فەقیر و هەژار بەخێو بکا ئەبێ چاوی لە فەقیر و هەژار بێ یارمەتی فەقیر و هەژار بدا کورە هەر عەجایبی و ملکە ڕوویان هەیە ئەڵێن حکومەتی هەرێم بە قورئان زۆرم پێ عەجایبە لەو ماڵی خۆما کە چاوم وا لە تەلەفیزیۆن و باسی بابە حکومەتی چی تۆ بۆ ئەڵێی حکومەتم بۆ ناڵێی حیزبی هەرێم. وەڵا یەک بەرمیل نەوت بەشی پێنجێ ناکات لەم سەرمایەیە خاسەتەن ئەم دوێنێ کە بەفر باریوە و ئەمڕۆ 17 دەرەجە خوار سفر بووە و هەرچی ئاو و شتەیە بەسوێتی بەڵام لە لایەکیشەوە کارەباکەمان 24 سەعاتیە گەر لێمان نەبڕن باشترە هەنێ ماڵ پێی گەرم ئەبێتەوە و هەرچەند ئەوانیشی کە فەقیر بن بەشیان ناکات و بەرمیلە نەوتیش ئەو پەڕی بڕوا بڕوا تا مانگێ بڕوات بەش ناکا. نەوتمان وەرگرتووە کورە جەماعەتێکی وەری گرتووە ئیتر نازانم خەبەرم نییە هەمووی وەری گرتووە یام نە. چەند بەرمیلتان پێ درا؟ بەرمیلێکمان پێ دراوە. ئەو بەرمیلە بەشی ئێم سەرمایە ئێرەیەکە؟ کورە لە کوێ بەشەکا؟ نا خەیر بەش ناکا. بەش ناکا. چەند بەرمیل ئەسوتێنن ئەگەر هەبێ؟ گەر هەبێ سێ بەرمیل چوار ئەسوتێنین هیوا هەیە دەست پێوە ناگرێ هیوا هەیە هیواش هەیە دەست پێوە گرێ سیان ئەسوتێنێ دوان ئەسوتێنێ تر لەوە کەمتر بە عەمەل نایە ناسوتێ. چەنە بەفری لەم جۆر لە پێنجوێن نەباریوە؟ لە ساڵی 91 لەما ساڵی 91 ئەم بەفرە باریوە کاتی ئاوارەیەکەمان ئیتر لەوەوە نەباریوە تا ئیتر ئەمە سپاسی ئەو خوای گەورە ئەکەین پار و پێرار هەر نەمان بینی بەفر باریوە عەرزەکەی بە تەواوی نەگرەوە بەڵام ئەمە ڕەحمەتێکی خوایە باریوە بۆمان. کەس بەشی ناکا ئەو وەزیرە ئەو وەزیرە بۆ ئەوە ئەشێ هەر ڕسوای کەین لە وڵاتا نەک بۆ ئەوەی بۆ بڵێ ئەوە لایەنێک و ئەوە بۆ بەس بۆ ئەوەشێ ڕسوای کەین لە وڵاتا کە بەرمیلێ نەوتە بە تەواویش نایدا بە خەڵکەکە ئا لەبەر ئەوە ئینسان ئەبێ حەق بڕوا چونکە ئەو خوای گەورە حەقی حەقی بزنی بێ شاخ شاخدار لە بێ شاخ کات. ئا هاتووە بۆ ماڵی ئێمە لەو ڕۆژەوە چاوەڕوانی ئەوەکەین بێت بەم دیو منەکە وا بەشکم ئیشەڵا ڕێکەوێتە ئێرە ئەو درۆکەی تاقی بێتەوە بۆ وەڵاهی ئەگەر بتەوێ نەوت بەکار بێنی ئێرە زۆربەی ماڵەکان غاز بەکاردێنن خوا ئەزانێ پێش ئەوەی کە ئەم غاز و شتە بۆ ماڵێک نییە حەوت دانە بەرمیل نەوتی پێ سوتاوە باش.